و تەشەیعیش مەجالێکی زۆر ئاسان بۆ خەڵک تێیکەوێ ئەنواع وشکاڵ شتی خورافاتی تێکە هەروکو مەدخەلی ئەم سەردەمە مەدخەلی ئەم سەردەمە چی بێ ڕیشت دووفاق کە بزانن کە نەتتاشیوە یعنی لێت کورت نەکردوێتەوە درێژە شڕواڵەکەت کورت کەرەوە دەستت لێرە ببەست دانێ بۆ نوێش بڵێ محمد بن عبدالوهاب رحمه الله کتێبی اصول الثلاثة یا اربع قواعدت پێ بل قواعد الاربع یا کتێبی تەوحیدەکەی محمد بن عبدالوهاب لاوێ تاو کافیە تر تۆ سەلەفی بن سەلەفی ئیتر مخابراتی زیناکاری دزی جەردەی شمشێروەشێنی لە هەموو فرقە ئیسلامەکان و لە هەموو خەڵکی تر چەکداری خەلیفە حەفتەری چەکداری حوثیەکان یا عەلە لەقەل هەر کەسێکی تر کەوا با نەڵێمی حوثی شوێنەکانی تر جاسوسیەکەی لەسەر هەموو ئەهلی سنت مەدخەلی چۆن ئێستا بووە بە کەرێکی ئاسانی مخابراتی تەشەیعیش بوو بە کەری هەموو ئومەتانی دنیا لەبەر زۆر ئاسانی شتێکەڵەبی هەتا لە تاریخی ئێرانە لە باسی ڕووس کە هاتن کۆمۆنیستیان یەکەم جار هێنا و حیزبی توودە و پێش حیزبی توودە زەمەنی ئەبولقاسمی لاهوتی ئەبولقاسمی لاهوتی 22 ساڵ پێش شۆڕشی ئۆکتۆبەر 1970 بوو بوو بە شوعی ئێرانی ئەبولقاسمی لاهوتی ئەو سەردەمانە باسەکەنەوە کە چۆن دوای سەرکەوتنی شوعەکان لە شۆڕشی ئۆکتۆبر 1970 چۆن خەڵکیان کادری خۆیان نارد بۆ ناو ئێران بە عەمامەی تەشەیوعەوە هاتن و کە گوایە شیعەی ئازەربایجانی و شیعەی ناو ڕووسن و هاتوون و بەڵام بە ڕۆژ عیبادەتیانە کرد و بە شەویش شوعەتەکەیان بڵاوە کردو بە ڕۆژ شیعە بە شەو شوعی بەهەرحاڵ خوای گەورە هیدایەتی ئێمەش و ئێوەش بدا خوای گەورە سەلامەت سەرکەوتومان کە دیارە خوای پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام کە فەرمێ لە تتبعن سنن من كان قبلكم حذو القذة بالقذة دیارە شیعە بە تەئکید شوێن هەموو کەسێک کەوتون کە هەر شتێکی وتبێ هەر کەسێک هەر یەک جار بڵێ عەلی ئیتر ڕێگای ئاسانە بێ بۆی یەکێ لەو نوکتانەش کە بۆتانە گێڕمەوە تورابی ڕەحمەتی خوای لێ گێڕایەنەوە پێم وتم عیلاقەتان بە قوەتە لەگەڵ شیعە وتی وەڵا یەکەم جار هاتن بۆ لای من کە ناوم حەسەن بوو دوای سەیریان کرد سادق مەهدی دوو ناوی ئەوانی هەڵگرتووە منیان واز لێنا چوون بۆ لای سادق المەهدی باوەڕ بکەن یعنی ئەوە وەلو بە نوکتە گێڕایەوە چونکە عیلاقیان لەگەڵ سادق المەهدی بوو عیلاقیان لەگەڵ هەموو دەسەڵاتێکا هەیە لە کوێ عەلمانیات هەبوو شیعەش لەوێ ئەبێ بە یعنی دەستەمۆی ئەوان و بۆ تەشەیعی خۆی بڵاو کات.